شیری کەر لۆ هەموو نەخۆشیش باش. ئەی وەکی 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 شیری حەیوانە. ئەی شی ئەی فەرقی نیە خەشیەکی خۆش سروشتیە و ئەو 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 کاتی کەرەکەم دەزێ جاشکەمەیە عالەم دێ دەکرم دەرێ شیری کەرێم دەوێ و لۆ نەخۆشمانە. ئارێ. سلاو لێ بێت دەمێت دەمێت نام عەبدولعەزیزە. سەرچاو کاک عەبدولعەزیز. بەڕێزی. چاوت ماچ. دەمەوێت بزانم شیری کەرێ تا چەند مامەڵەی پێوە دەکرێت یان. شیری کەرێ وەڵی شیری کەرێ هەتا زۆر ئەوی نەخۆشێکی سەرەتانێ بی نەخۆشێکی پیسێ بی دێ شیری کەرێ لەکرەمە دێ دەبا دەیدێن. باشە ئەنگۆ با بڵێن ئێوە چۆن ئەو شیرانە بەدەست دەخەن ئەوانە بێتیان دەبی شیرەکان دەبی جاش کەرەکان جاشکانیان بدە غرفەشکی جاشکان لایەکیان کەی کەرەکان لێیان بگری و جاشکانی لێ بگری و لێیان بگری و ئای جاشکان دوای شیرەکە شیرەکەی دەخۆن. باشە ئەدی ئەو جاشکانە چ دەخۆن ئەگەر ئەو جاشکانە بی کاو جوان بدێ عەلەفیان بدێ جوان جوان دەمێ و ئالی چان دەمێ کابرا دێ نەخۆشە دێ شیری کەرم دێ بە چەند هەر لۆم پەیدا کرد. شیرەکەی جاشکەی دەم لۆی دەگم دەیدەم. خەڵک زۆر دێ لە بۆ شیری کەرێ؟ خەڵک زۆر دێ ئەو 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 کاتی کەرەکەم دەزێ جاشکەمەیە عالەم دێ دەکرم دەرێ شیری کەرێم دەوێ و لۆ نەخۆشمانە. ئارێ ئەو شیری کەر لۆ هەموو نەخۆشیش باش. ئەی وەکی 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 شیری حەیوانە. ئەی شی ئەی فەرقی نیە خەشیەکی خۆش سروشتیە و. تامی ئەو شیرە جیاوازە لەگەڵ شیری ئاسایی دیکە یان هەر یەک تام؟ نا عەین یەک عەین یەک تام بەس بڕەک بڕەک چەورە. چەورە. ئا بڕەک چەورە. باشە خواستی زۆر لەسەرە؟ کو خواست؟ یانی خەڵک زۆر دێ دەیکڕی؟ ئادی خەرک خەرک دەگەڕێ لۆ نەخۆشی دەرێ و دەرێ شیری کەرێم لۆ پەیدا کەن. دەگەڕێ لە گوندەکان لە مەیدانەکە دەگەڕێ بەرەو گوندەکان دەچی دەرێ لەگە شیری کەر دەگەڕێن لۆ لۆ چتە لۆ نەخۆشە لۆ نەخۆش. باشە خەڵک زۆر دیانی. خەرک زۆر دێ زۆر سەردان دەکات ساران خەرک بەخسوسی دەرێن دەچینە کە محەمەد ئەحمەد محەمەد جانباز. ئەرێ بەس لۆ شیری کەر. بەس دێ دەکرم لۆ شیری کەر. باشە دەتانی پێم بڵێ نرخەکەی چەندە بە نزیکەی یعنی نەک بڵین. وەڵی نرخەکەی نازانم نرخەکەی شیرەکەی بەچەند بەس خەرکە دێ دەکرمە شیری شیری کەرەکەی دێنێ و ئەتو ناتەوێ وە بلێ یان هەر نازانی؟ نا من سعرەکەی نازانم سعری شیرەکەی. عەزێ نە سعرەکەی نا سعرەکەی نازانم. ناڵێی. سعرەکەی نازانم نا. ئەرێ. زۆر باشە کاک محەممەد. ئەوە نەخۆش کابرا دێ دەرێ لە ڕای خۆی بەس شیری کەرم لۆ دانێن لۆ نەخۆشمە. ئارێ وەڵامی زەین بە چاوان لە خزمەت دام. و و ئەو شتە پارە پێرا خۆڕایی خۆڕایی عالم داهات شیری کەرم دای. بە بەلاش دەدای. ئارێ لە خۆڕایی. ئەوسا لۆ کردیتە پارە؟ نا نەمکردە پارە ئەنای کە کابرا دێ 300 جار دێ لۆ شیری کەرێ دەیدەم. جارێک بە بەلاش دیدی؟ نا بەلاش دێم بەخۆم ئەمە نەخۆشمان هەیە لە بە دەیکەمە خێر. دەکێ؟ ئارێ واللە. خەڵک دەفرۆشی زۆر؟ خەرەک هەیە دەیفرۆش بەس حەرامە دەێن شیری کە. حەرامە. ئەدی کابرا نەخۆ نەخۆشە تو دێ دێ خێرە. بەخێر سادە بێ. ئەتوو بەخێر دەدەی یان دەفرۆشی بەخۆت؟ نا نا من بەخێر دەیدەم. ئەتوو بەخێر دەدەی. ئەی نابێ حەرام. شیرەکە کابرا نەخۆشەکە پێ چابی تۆ هەم دوعای لۆ من دەکا نەخۆشەکەش دوعای لۆ من دەکەم دوعای لۆ دەکەم چا دەبی ئینشاڵڵا وەیان نا.